یاک کە لەلایەن بەشی کولتور و کۆمەڵایەتی نوێنەرایەتی حکوەتی هەرێمی کوردستان لە ئەمریکا پێکات بوو لە ەیەکێک لە زانزگاکانی شاری وااشنگتونن بە بەشداری کۆمەڵێک کەساەتی زانستی ئەمریکایی و کورد بڕێوەچوو کە لەودا کوردەکانی نیشتەجێ ئەمریکاتیدا بەشدار بوون و هەروەها چەند شەت حڵێکی شاری حڵبجەج لە کوردستانەوە بۆ بەشداری لەو کۆرەدا بانکێش کرابوون و بیرەوەری و قسەکانی خۆیان لەو پەیوەنددا هێایز زمان. بەدەوامی خباتەکەین بۆەوەی بۆی بتوانین بە ئامانجێک بگەین کە ئەویش بە جین وساید ناسانندنی هەڵبجێ لە سەرانسەری دنیادن. مرخااونی چواردە شیددی بینەماڵەکەی خۆم کە بەست دایک و باوکو خشکبیان پێککتووە. ئەم ڕستوۆ دڵخۆستم بە ئەم کوڕکە گیرا بۆ شاری هەڵبجە. هەڵ ماداوە کە گەتر ئەو قناعەتەی کە بەڕێ زۆباما،

لنهاوی ادورگی چ شکومنده بیروری کارسات حلبجه برزو پیروز راجیر رحیمی رشیدی کوردستان تی وی واشنگتن